او کوبنەوەی ئەمڕۆ راو سەرنج و تێبینی ئێوە وەردەگرین بۆ ئەوەی بزانین چی بکەین تا ئەوەی کە یاسایەک بۆ وەرزش لە هەرێمی کوردستان دەردەچێت. وتەکانی حەمەی حەمە سەعید وەزیری ڕۆشنبیری و لاوانی حکومەتی هەرێمی کوردستانە لە میانی کۆبنەوەی لەگەڵ سەرۆکیانە وەرشەکانی هەرێمی کوردستان کە تێیدا گفتوگۆ لەبارەی وەرشی کوردستان و بارودۆخی یانەکان بەگشتی و هەروەها دۆزینەوەی ڕێگەچارەیەکی گونجاو بۆ بەرەو پێشبردنی وەرزشی کوردستان کرا. ئەو قسانەی لە کۆبوونەوەکە کرا لجنەیەکی بۆ دروست کراوە، راپۆرتێک تەنزیم دەکەن لەسەر ئەساسی ئەو راپۆرتە ئێمە لەگەڵ حکوومەت کۆبوونەوە یەک دەکەین. مەبەستم لە حکوومەت، لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانە، لەوێ لجنەیەکی تر بەشداری دەکات لە کۆبوونەوەکە نوێنەری هەموو پارێزگاکانی تیا دەبێت، باز لە معانات و کێشەی وەرزش و وەرزشەوانی دەکرێت، یا وەرزش و وەرزشەوانی ئیشەکە بە پارە دەڕوا کە پارە نەبوو ئیشەکەی ناڕوات، یانەکان بەهۆی بارودۆخی هەرێمی کوردستان، بەهۆی وەزعی سیاسی، بەهۆی کێشە و گرفتانی لە وڵاتی ئێمە هەن، ئەوانیش تێکەڵاوی ئەو کێشە و گرفتانە بوون. کێشە و گرفتەکان سەرچاوەیان هەیە. ئێمە هەوڵ دەین ئەم قۆناغە تێپەڕێنین، وەرزش بخینە قۆناغێکی نوێوە. ئەوەش بە هاوکاری و پشتیوانی هەموو لایەک دەبێت. لە کۆبوونەوەکە کە بەشێکی زۆری سەرۆک یا جێگری سەرۆکیانەکانی کوردستان ئامادەی بوون، هەرێکە و لای خۆیەوە سەرنج و پێشنیارەکانی خستە ڕوو بە تێکڕاژیانەکان، کێشەکانیان لە دابینکردنی مینحەی مانگانە و کێشەی دارایی خۆی دەبینیەوە. بۆ خۆی هەنگاوێکی باشە، هەر هیچ نەبێ من لە کۆبوونەوەکە شاوتم ئەتوانین دەدەدڵی خۆمان، معاناتی خۆمان بە وەزیر بڵێن، یعنی وەزیر ئاگای لە معاناتەکانمان بێ، وەکو پێشووتر نەبێ و بەڵێنشیداوە لیژنە پێک بێنێ. هیوادارین ئەوەی لە توانایەتی لە مایم 4 ساڵەیە بۆ گەڕانەوەی مینحەکان، بۆ گەڕانەوەی شکۆ بۆ وەرزشی کوردستان تەنها ئەگەر لە 150 ئەم داواکاری و پێشنیارانەی ئێمە جێبەجێکرێ گەوتین سەرکەوتنێنەوە، ناویشی لە لاپەڕەیەکی زێڕینی کوردستانە لە حکوومەتی هەرێمی کوردستانە بە وەزیرێک ئەو ناوە ئەڕازێنێتەوە. بۆیە ئینشەڵا جێگەی ئومێدە دەستخۆشیمانە، هیوادارین بەردەوامش بێم جۆرە کۆبوونەوەنە، بەڵام یەک شتێکمان لەبی نەچێ، یعنی بەڕاستی شتیان پێکرێ، بەڕاستی داهاتی ئەم کوردستانە هێندە زۆرە بتوانێ ئەم نادیانە بخرێتە سەرڕێچکەی خۆی. تەنها ئەوەنە ئیدارەی شارەکان سەرپشکەن کە ئەو مۆڵ و بینا و بەنزی خانۆشتانی ئەدرێ بە خەڵک و خەڵکی پێ دەوڵەمە نەکرێتوانن بدرێ بە نادیەکان. کۆبوونەکە گەلەکە باش بوو کۆ جەنابێ وەزیری، جەنابێ وەزیری و دکتۆر شاکریا کۆبوونەکە زانێت کۆ معاناتێت نادیا ئەبنی زیک زانی کە معاناتێت نادیا چ ناو چێ نادی نینن، یعنی نادیێت کوردستانی هەمی کۆ دیتن کۆ ساکردن هەرکێ کەسێکێت وەکو دەدیتی هەرێکی معاناتێتی گەلەکە زۆرن. ڤێگۆڤیژێ ڕیاڤە وەک نادی وەک وەلاوەتی کۆ ڤێگۆڤیەکە تا چ بوو جەو نەبن و تا چ میزانی نەبن تا چیان نەبتونەشێ چ کاری خۆ پێویست پرکەر بکەی. ئەم کۆبوونەوەیە یەکەمین کۆبوونەوەی حەمەی حەمە سەعید وەزیری ڕۆشنبیری و لاوانە لەگەڵ سەرۆکیانەکانی کوردستان. کۆبوونەوەکەش لە کەشێکی ئارام و وەرشیانە بەڕێوەچوو 2000 لێژنەیەک بۆ پێکهێنان و دروستکردنی راپۆرتێک پێکهێنرا و لە پاشان ئەم راپۆرتە دەگەیەندرێتە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران. ئومێد ئیبراهیم، گەلی کوردستان، هەولێر.